پاشان ئەفەرمێ لەگەڵ ئەم عیبارەتەی ئەم تەواوە بێ وەکو پێغەمبەرەکانی تر فاستجبنا له، ئەمەی ئەمیش یەکسەر بەدوایە دێ فجاءته احداهما، یەکێک لە ئافرەتەکان هاتەوە بۆ لای. فجاءته احداهما تمشي على استحياء. فجاءته هەر یعنی تمشي، هەر ڕۆیشتنە، بەس لێرە باسکردنی وشەی تەمشیەکە مەبەست سەرنج ڕاکێشانە بۆ ئەدەب و حەیاکەی، ئنجا ئەفەرمێ استحیا، علی استحیا زیاترە لە علی الحیا، چونکە ئەو است ئەو هەمزە و سین و تاءەکەی کە پێوە بێ وەکو استفهام فەهمێکی زۆرتر وەرەگرێ، ئەم استحیاءەش ئاماژەیە بە حەیایەکی زۆر. عادەتەن ئافرەتان جاری وایە کە بەلای پیاوان ئاڕۆن ئاوا ئەکەن و ئەڕۆن، یا کە قسە ئەکە ئاوا ئەکا و ئەڕوا، بەو شێوە بەو ئەدەبە جۆرێک لەم ئەدەبە هەست پێکەین. فتمشي على استحياء. ئەنجا سەیری ئەم عیبارەتانەش کە ئەیڵێ قالت إن أبي يدعوك، یەکسەر هەموو غایلە و خەیاڵ و شتێک لە بەرامبەرەکەی ئەبڕێ کە وەنەبێ حەزم لێ کردبی گەڕابێتم و نەبێ بە تەنیا هاتوومەتەوە بە دزی خوشکەکەی ترمەوە هاتبم و نەبێ بە هیچ ئومێدێکی تر هاتبم، من باوکم ناردوومی. إن أبي يدعوك، یەکەم ئەمە جملەکە ئیسمیە، بە تەئکید باوکم داوا دەکا. إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. بۆچیشت بانگەکە؟ بۆ ئەوەی پاداشتت بداتەوە، پاداشتی أجر ما سقيت لنا، پاداشتی ئەوەت بداتەوە کە تۆ مڕوماڵاتەکەی ئێمەت ئاوتە. کەوابوو لێرە چی دەسەکەوێ؟ ئەجرێکی دەسەکەوێ، پارەیەکی دەسەکەوێ بۆ ئەوەی نانەکەی مسۆگەرکە. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. باش فلما جاءه وقص عليه القصص. اینجا سەیری ئەم ئەدەبی ئەم دوو پیاوە بەڕێزە. هەندێکە فەرمونەوەش حەزرەتی شعیب بۆ سەیدنا شعیب علی نبینا علیه الصلاة والسلام، بەڵام وەکو سید قوتب ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ئەوە بە دوورە زانم، چونکە معقول نییە پێغەمبەرێکی بەڕێز وەحی بۆ دێ خەڵکی مسلمان کردووە، ئێستا پیر و پەککەوتە بێ لە ماڵەوە بکەوێ و دوو کچەکەشی بڕن مەڕوماڵاتەکە ئاو بدەن و خەڵکەکەشی ئەوەندە بێغیرەت بن، یەکێک نەبێ لەم قەومەیە بڵێ من مەڕوماڵاتەکە ئاوەدەم. بۆیە دوورە لەوەی کە پێغەمبەرەکە بوو بێ سەلامی خوای لێ بێ. دیارە پیاوچاکێکی ئەوێ بوو کە ماوە و یەکێکیشە لەوانەی کە زوڕێتیشی زۆر نییە. بەڵام سەیری ئەمەش کەن یەکسەر کە ئەم دوو بەڕێزە ئەگەن بە یەکتر. فلما جاءه، دوای ئەوەی کە هات بۆ لای ئەم پیاوچاکە، وقص عليه القصص، سەیدنا موسا دەسەکا بە ڕیوایەتکردنی حاڵەتەکەی خۆی. ئەم پیاوە بەڕێزە هیچی لێ ناپرسێ بۆی ئیحراجی نەکا، لێ ناپرسێ کێی ئەرە ناوت چییە لە کوێوە هاتووی بۆ لێرەی بۆ لەو سێبەرە بووی چۆنم کچانی منت بینی ئەی چۆن توانیت ئەو بەردە لابەی بە تەنیا بەردەکەش لابیت و قوت و زەخامەتی خۆت و ئینجا بەم ئەدەب و شەرم و حەیایەوە قسەی ترت لەگەڵ نەکردوون هیچیان باس نەکردو. باش وقص عليه القصص، ڕیوایەتەکەی خۆی باسی خۆی گێڕایە. باسی خۆی چییە؟ باسی ئەوەی وەڵام من ناوم موسایە، حاڵم وایە، لەوێ بووم و بەڵام ئیتر یەکێکم بە غەڵت لە دەست کوژرا، دەرچووم ڕام کرد و هاتم بۆ ئێرە. وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. سەیری ئەم ئەمانە کە ئەیداتێ. یەکەم ليجزيك أجر ما سقيت لنا، ئەمە نانت دەستکەوت. لا تخف، ئەوە ئەمانیشت دەستکەوت، کەوابوو نان و ئەمان هەردووکیان زەرورین، ئێمەش بە حەول و قوەتی خوای گەورە بیگێڕینەوە بۆ ئەو میللەتەی خۆمان کە لێیان سەندراوەتەوە. بۆیە ئێمە شعارەکەمان ئەوەیە کە نان و ئەمان بۆ هەمووان، کافر و مسوڵمان، یەزیدی و مەسیحی و جوولەکە و هەرچی لەناومانا ئەژی لە کوردستانە پێویستە ئەو نان و ئەمانەی بۆ مسۆگەر کەین. ئینجا سەیری کە دوایەوە فەرمێ لا تخف نجوت من القوم الظالمین، چونکە من سنوورەکە ئەزانم، تەواو ئەم وڵاتە وڵاتی کەنعانیەکانە، فرعون دەسەڵاتی بەسەرا نییە، کەوابوو تۆ لەمەوە بێخەم بە. ئەنجا دوای ئەو قالت إحداهما، دیار هەر یەکێک لەو کچە بەڕێزانە کە ناوی سەفورایە، هەر ئەوەش کە چووە و بە شوێنیا کە زیاتر ئەم ئەدەبەی لێبینی، ئەم قووەتە جسمیەی لێبینی، زانی ئەم پیاوە بەڕێزە. ئەشێ ببێ بە کرێکاریان. ئەم ئەرکە قورسە شەڕە پاڵی پیاوان لە کۆڵ ئەمان بکاتەوە. چاوی لێ بوو چۆن بۆی ئاوەکەی بۆ دان. چەند بە ئیرادە بوو چەند ئازا و دلێریش بوو ئەوان نەیانوێرا بەرامبەری هیچ بڵێنەوە. کەوابوو هەر ئەم پیاوە ئەتوانێ ئاگای لە مەڕ و ماڵاتەکەش بێ ئەم کچانەش بێنێتەوە بۆ ماڵەوە. ئەم کچانە ئەسڵەن شوێنیان ماڵەوەیە. هەموو ژنێکی مسلمان شوێنی ماڵەوە لە ئەسڵە. کە دێتە دەرەوە وەختێک دێتە دەرەوە بۆ پێداویستیەک دێتە دەرەوە. ئەلەمەوە فێرەبین کە ئیشکردنی ئافرەتیش لە کاتی زەرورەتا چی ئیشکالێکی تیا نییە. مادام کەسی تریان نییە خۆیانە ڕۆنە دەرەوە ئیش و کارەکانە بن بەڕێوە. وەزیفەیەکیش بێت کە لەگەڵ ئەمانە بگونجێ لەگەڵ ئافرەتە. چۆتە دایرەیەکیشی کۆمپیوتەرەکە لە دایرەیەکی تر مامۆستایە لە دایرەیەکی کە ڕاوێژکارە لە دایرەیەکی کە سەحیە ئیشی سەحیەکە و هەروەها ئیش و کارەکانی تر کە ئاساییە و پێی بکرێ. ئەمەش بە فرسەتێکی ئەزانێ ئەم ئافرەتەیان یەکسەر ڕەلا قالت إحداهما یا أبت استأجره باوکی بەڕێزی من بە کرێی بگرە إن خير من استأجرت القوي الأمين کەسێک باشترین کەس کە بە کرێی بگری بۆ ئەم ئیشە ئەوەیە کە بەهێز بێ و دەستپاکیش بێ ئەمین بێ. پێویست ناکە ئەوەی کە ئەهلی تەفسیر هەندێک لە ئەهلی تەفسیر باسیان کردووە چۆن زانی کە قەویون ئەمینە بەڵێ ئەوە زانی کە قەویە بەهێزە چونکە خۆی بە تەنیا ئاوی مەڕوماڵاتەکەی ئاودا بەردەکەشی لابرد عادەتەنەوان بە سێ چوار کەس بەردەکان خستە سەر دەمی بیرەکە ئەم بە تەنیا لای برد و دیاریشە پیل قەویە بە دەردی ئێرانی ئەڵێن یعنی بە خۆیە و ماشەڵا چوارشانەیە و بازووی بەهێزە و کەڵەگەتە و ئێ ئەجا ئیرادەشی بە قووەتە جوامێریشە کە بەو شێوێش بۆی ئاودان و بێ ئەوەی هیچ شتێکی تر بڵێ و تەوەلا ئیلا الظل گەڕایەوە لای سێبەرەکەی خۆی. ئێستاش کە بە ڕێگادا دێن پێویست ناکە کە ئەهلی تەفسیر ئەڵێن ژنە پێشکەوتبوو بایەک کراسەکەی بە سمتیەوە چەسپ کرد دوای پێی ودوتی نا وەرە لە دوامەوە بڕۆ بەس پێم بڵێ چۆن بڕۆم ئەوەش پێویست ناکە. ئافرەتێکی بە ئەدەب و کامل بە ئەدەب و حەیا و شەرم پێغەمبەرێکی کەسێکی پەروەردەکراوی خوای پەروەردگار لە ماڵی فیرعەونیشە بەڵام بەو ئەدەب و بەو ئەخلاقە پارسەنگە چ پێویستە کا تەکەلوفێک بکەین بۆ ئەوەی بڵێن شتێکی وا ڕوویداوە هیچ پێکیشەوە ڕۆ بەس هیچ قسەیەک لە ڕێگاکە ناکەن إن أبي يدعوك ليأجرك إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا بۆی گێڕایەوە، ئەنجا ئەمەش ئافرەتەکە ئەڵێ، قالت قالت إحداهما يا أبت استأجره إن خير من استأجرت القوي الأمين. بەڕاستی ئەمەش هەلێکی باشە. ئەم باوکە بەڕێزە ئەم گەنجە چاکەی دەست کەوتووە لقێکە لە درەختێک لێ بۆتەوە. عەشرەت و کەسوکاری ئێستا کەسی نییە لێرە. پیاوێکی محتەرەمە، پیاوێکی بەڕێزە، پیاوێکی بەهێزە، پیاوێکی ئەمینە، پیاوێکی دەست و دەم پاکە. ئەم کچەش دیوێتی لێشی بینیوە بە حەیا و بە ئەدەبیشی بینیوە ئەم اقتراحەشی بۆ باوکی کرد ئەشێ دڵیان بۆ یەکتر لێ بدە شتێکی سروشتیشە دیسان ئەم دڵ بۆ یەک لێدانە ئەو کچەش تەمەنای سوارچاکێکی واکە ئەم پیاوەش تەمەنای ئافرەتێکی واکە کەوابوو جێی خۆیەتی کە باوکەکە یەکسەر بڵێ قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين باوکەکە فەرمووی من ئەمەوێ یەکێک لەم کچانەت لێ مارەک بۆچی ئەفەرمێ إحدى ابنتي بۆی تەحدید نەکرد بۆی ئەو حڕێتی نەگیرێ بۆی ئەو وا نەزانێ ئەمە پیلان و نەخشەیەکە ئافرەتەکانی بینیوە دوای ئەم کچانی بە تەنیا ناردۆتەوە بۆی لە ڕێگا مەجالێکی قسەکردنیان هەبێ یا باشتر بیبینێ پێی معجیب ببێ بۆی ئەمی بداتێ نا ئەوەش عەرزێکە هەیە دیوێتی بەڵام ئەفەرمێ إحدى ابنتي هاتين یەکێک لەم کچانەت لێ مارە بکەم على أن تأجرني ثمانية حجج بەو مەرجە جەنابیشت لە بەرامبەرا هەشت ساڵ شوانیەکەم بۆ بکەی مەڕوماڵاتم بۆ ئاوەدەیت و ئاگات لێ بێ و ئەوم سەروەت و سامانە ئەخەمە بەردەستی تۆ ئەگەرچی غەریبەیەکی تۆ شوانی ئەشێ پێش خۆی دەیت و بڕۆی بەڵام نا ئەو حەدەسەی ئەو ئافرەتە بەڕێزە کردی إن خير من استأجرت القوي الأمين ڕێزە لای باوکەکەش جێی ڕێزە ڕەئی کچەکەشی. ئەم کچەش خاوەن تەعبیر بوو، خاوەن ڕەئی خۆی بوو، زۆر بە جوانیش دەری بڕی بە پاکی. بە هەست و شعورێکی زۆر بەرز، ئەویش بە هەست و شعورێکی پاک و زۆر بەرز قبولی کردووە. ثمانية حجج يعني حو ساڵ. فإن أتممت عشرا فمن عندك ئەگەر بیکەی بە 10 ساڵ وەڵایە و پیاوەتی خۆت و ماڵت داودان بێ و مەمنونم. ئێ باشە هەشت ساڵەکە خۆی زۆرە. هەشت ساڵ من شوان بم ژنێکمە دەنێ. بۆیە ئەو کەسانی کە فەرموویانە ئەمە شوعەیبە ئەم پیاوچاکە ئەفەرموون بۆ ئەوەیە کە ئەو هەشت ساڵە تەدریباتێکی نەفسی پێگەیشتنێکی موئەهەل بۆ پێغەمبەرێتیەکە لای ئەم پێغەمبەرە بکە یعنی وەکو ئەوی ببێ بە شاگردی ئەم پێغەمبەرە بۆ ئەوەی پێ بگە. بەڵام هەر ڕەئیەکەی ئەوەمان پێ پەسەند بوو کە وتمان وا پێ ناچێ کە پێغەمبەر بوو بێ سەلامی خوای لێ بێ. فإن أتممت عشرا فمن عندك. ئەنجاش فەرمێ فإن یعنی احتیمالێک ئەگەر، چونکە ئیذا وتمان بۆ 50 بەرەو ژوورە، إن احتیمالێکی کەمە. وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله. أما إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسول والله يشهد إن المنافقين لكاذبون. ئەمە ئیذایە بێ. لێرەشە فەرمێ ئەگەر وەڵاهی پیاوەتیەکی باشە ئەگەر تەواوی کەی فإن أتممت عشرا فمن عندك وما أريد أن أشق عليك. من بەڕاستی ناشمەوێ کۆڵت قورس کەم، نامەوێ ئەرکەکەت زیاتر کەم. ستجدني إن شاء الله من الصالحين. و إن شاء الله ئەشم بینی من پیاوچاکە بم و ڕەفتاری چاکت لەگەڵەکەم. ئەم سەیدنا موسایە دوعای کروتی رب إني لما أنزلت إلي من خير فقير. ئەمە نان و ئەمە ئەمان و ئەمە ژن و ئەمە سامان و ئەمە ماڵێکی سوکناو. ئێ کەسێکی غەریبە چیەوێ؟ کەسێکی غەریبە ئەمەیەوێ نانی خۆی دەستکەوێ بە دەستی خۆی پێیەک. ژنی هێناوە لە ماڵی خۆی ئیسراحە دەکە. عەشرەت و قەومێکی هەیە بووە بە قەومی، بووە بە ئەندامێکی ئەو قەومە، بەرەبا بوو لە بنەماڵەیەکە هەیە. هەشت ساڵیش لەم ئەمانەیە مێنێتەوە. ئەگەر تەواوی شرک کا پیاوەتی خۆیەتی. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام لە حەدیسی سەحیحا ئەفەرمێ موسا هەر 10 ساڵەکەی تەواو کرد، یعنی 10 ساڵەکەی هەموو هێنا. قال ذلك بيني وبينك بينك. سيدنا موسى فەرمووی باش ئەمە گرێبەستێ بێ لە نێوانی من و جەنابتە. أيما الأجلين قضيت، هەر مدەتێکیان تەواو کەم، هەشت ساڵەکەی مەرجمانە یان 10 ساڵەکەی جەنابت کە ئیڵێی، فلا عدوان علي. لا نافية للجنس، عدوان اسم نكرة مبني على الفتحة، دوای ئەو جار و مەجرور هاتو، یعنی بە هیچ شێوەیەک دەستدرێژی ناکرێتە سەر یەکتر. تەواو فلا عدوان علي، نابێت سنوورم لێ ببەزێنی. من ئەگەر هەشت ساڵەکەم تەواو کرد نە گلەیم لێ بکە، نە لۆمەم بکە، نە ئیجبارم بکە، نە شتێکم پێ بڵێ، نە دڵم بشکێنە، نە هیچ. باش والله على ما نقول وكيل. یاڵە تەوقەمان کردو. والله على ما نقول وكيل. خوای پەروەردگار وەکیلە، ئاگای لێمانە، ئاگادار بێ بەسەر عەقدەکەمان و بەردەوامی.